ئێسترۆجین سیفاتە دووەمینەکانی مێینە دروست دەکات وەک گەورەبوونی مەمک و سووربوونەوەی پێست. کەمبوونەوەی ئیسترۆجین لە کۆتایی سووڕی مانگانە لە لەشی خارماندا وا دەکات سووڕی داهاتووی دەست پێ بکات. هێلکەدانەکان، جووتەگونەکان و ڕژێنەکانی ئەدرینالین ئیسترۆجین لە لەشی مرۆڤدا بەرهەمێنن. سێ جۆر لە ئیسترۆجین لە لەشی مرۆڤدا هەیە: ئیسترۆن، ئیسترادیۆل، ئیسترۆیۆل. ئیسترادیۆل بەهێزترین و چالاکترین جۆری ئیسترۆجینە لە لەشی مرۆڤدا. کاریگەریەکانی ئیسترادیۆل لەسەر لەشی مرۆڤ ئەمانن: ئیسترادیۆل گەشەی سروشتی ناوپۆشی ڕەحم دروست دەکات. ئیسترادیۆل پاراوی زیاد دەکات و دیوارەکانی ئەستور دەکات. ئیسترادیۆل یاریدەدەرە لە توندکردنەوەی دیواری میزڵدان لە کاتی فشاردا ڕێگرە لە میزڕانەگرتن. ئیسترادیۆل ئارەزووی سەرجەییکردن، حەز بۆ کارەکە و ڕەزامەندبوون لە کارەکە زیاتر دەکات. ئیسترادیۆل یاریدەدەرە لە زیندە چالاکیەکانی بەکارهێنانی شەکری ناوخوێن و ڕێگرە لە بەرزبوونەوەی بڕی شەکر لە خوێندا. ئیسترادیۆل یاریدەدەری ماسوولکەکانە بۆ وەرگرتن و بەکارهێنانی شەکری گلوکۆز لە زیندە چالاکیەکاندا. ئیسترادیۆل هۆرمۆنێکی پێویستە بۆ گەیاندنی چالاکی دەمارەخانەکان و مەزاجێکی باش. ئیسترادیۆل دەکرێت ڕێگر بێت لە خەمۆکی یان یاریدەدەر بێت لە چارەسەری خەمۆکی خانمان پاش تەمەنی لێچوونەوە. ئیسترادیۆل قەبارە و چڕی شانەکانی مەمک دەپارێزێت. ئیسترادیۆل ڕۆڵێکی ئەرێنی هەیە لە پاراوی پێست، خوێن ڕۆشتن بۆ پێست، ئەستوری پێست و نەرمونیانی پێست. ئیسترادیۆل کاری خانە ڕووخێنەرەکانی ئێسک خاو دەکاتەوە و چالاکی خانەکانی دروستکاری ئێسک زیاکات، بەمەش ڕۆڵێکی ئەرێنیە بینێ لە پتەوی ئێسکی مرۆڤدا. ئیسترادیۆل چەوریە خراپەکان کەمەکاتەوە و چەوریە باشەکان زیاد دەکات، بەمەش ڕۆڵێکی ئەرێنیە بینێت لە پاراستنی تەندروستی دڵ و مێشک و ڕێگەگرتن لە جەڵتە.